سندوقەکە لەسەری ماڵە، ئەوەی کە لە دواییە وتوێتی لەسەری ماڵ نییە. ئەگەر وتی عبد على رأسه عمامة له عندي عبد، وتی عەبدێکی لەلای منە، عەبدەکە وەهایە صفەتی على رأسه عمامة، ئایا عمامەکەی لەسەر ماڵ؟ عمامة على الصحيح لا قول صحيح مذهبە. طبعا ئێستا عیمامە کەم بۆتەوە، کەم ئەبێ عیمامە مەسەلەن کەسەکە بەکاریێنێ، بەس عادەتی بۆ لێرە ئەم اختلافە ئەمی جیا کردەوە. بابەتەکە ئەوەیە لەو زەمەنە کەس بێ عیمامە نەبووە، عیمامەکو بەشێک لە کەسەکە ئاوا بووە، ئللا شتێکی لەسەر بووە، هەولێری ئەڵێن سەری کۆت نەبووە. جا ئەفەرمێ بۆیە لێرە کە ئەڵێ عەلە الصحیحی لەسەر صحیح لە مەزهەبە ئەوهایە، چونکە بە عادەتی ئەو ئیمامەی بەسەرەوەیە، بەڵام نە ئەلەم قەزیە کە باسی ئەکا کە بە صفەت دەری خستووە عەلەیه عیمامەتون، ئەفەرمێ با هەمووشیان لەسەریانە بێ عیمامە، هەر ناکاتەوەی ئەم قەیدە ئەوە بکە بگەیەنێ کە عیمامەکەش اعتراف کە بە عیمامەکەش نە، اعتراف تەنها بە عەبدەکە کراوە، اقرار تەنها بە عەبدەکە کراوە. بەڵام ئەگەر وتی دابەتون ها بسرجها، وتی وڵاخێکی ئەو لەلای منە بە کورتانەکەیەوە، یا ثوب مطرز، جلێکی ئەوم لەلایە بەڵام مطرزە، دەورەکەی ئاوە مەسەن بۆ شێوازە دووراوە، لەزیمە هول جەمیع، هەمووی. واتە هەر قەیدێک ئەوە بگەیەنێ کە ئەویش ئیثبات بکرێ ئەوە قبوڵی ئەکەین، نەیگەیەنێ قبوڵی ناکەین. ئەوە کورت و پوختێک. ولو قال ئەگەر ئەمە ئاوای وت، وتی في ميراث أبي ألف، وتی له عندي في ميراث أبي ألف، 1000 لەسەر منە لە میراتی باوکم، في ميراث أبي فهو إقرار على أبيه بدين، ئەمە ئیقراری لەسەر ئەوە کردووە کە باوکی قەرزارە. ولو قال في ميراثي من أبي، ئەگەر وتی لە میراسەکەی من کە هی باوکمە، فهو وعد هبة، ئەوەش وعدە بەوەی کە پێی ببەخشێ، کە میراتەکەی هێشتا وەرنەگرت، میراتەکە غەسب دیارە. في وتوێتی چی؟ في ميراثي، چونکە پێشتر وتومانە لە صیغەکە وتومانە نابێ شتێکی پێوە بێ کە مڵکیەتی ئەم بگەیەنێ، لێرە ئەمە تا مڵکیەتی باوکی ئەگەیەنێ. وازحە چۆنە؟ ئەو میراتەی من کە لە لای باوکمە، کە لە باوکمەوە بۆم هاتووە، لێرە وعدێکی داوە کەسەکە، واجب نییە لەسەری، یعنی ئەم ئقرارە ثابت نابێت لەسەری، وعدێکە داوێت یا هۆ قبوڵە بێ یا ئەیداتێ نایدە پەشیمانە بێت. وتی له عندي في ميراث أبي ألف، لە میراسەکەی باوکم 1000 لەلای منە هی ئەوە. ئەوە چی ئەگەیەنێ؟ ئەوە ئیقرارەکە لەسەر ئەوەی کە باوکی قەرزاری ئەوە. وازحە چۆنە؟ بەس ئەگەر بڵێ لە میراتەکەی باوکم من خۆم قەرزارم، ئەو کاتە ئەکاتە چی؟ ئەکاتە وعد، چونکە میراسەکە مڵکی هێشتا ئەو نییە. لە یەکەمیانە باوکی. باوکی قەرزارە. طبعا ئیترەوە کێشەی زۆرە، ئایا دوایی وەرەثە هەمویان ڕازین بەوە، ڕازی نین؟ مهم ئەوە ئیقرارە بەوەی کە باوکی قەرزارە، ئەمە بێتە شاهیدێک لەسەرەوەی کە باوکی قەرزارە. ئەگەر خۆی بە تەنها ماڵەکە وەرگرێ ئەو کاتەوە قسەی ئەخوا، ئیقرارەکە ئەخوات و قەرزی کابرا ئەدرێت. ئەگەر خۆی بە تەنها نەبێ ئەوانی تر قسەیان هەیە. ئەو تەفسیلاتی هەیە. ولو قال له علي درهم درهم، وتی لەسەر منە بۆ درەمێ درەمێ، لزمه درهم، درهمی دووەم تەئکیدە، یەک درهم ئەگەیەنێ. بەڵام ئەگەر وتی فإن قال ودرهم، يعني درهم ودرهم، ئەوای و دوایی بەکارهێنا، لزمه درهمانی، دوو درهم لەسەرێتی، چونکە واوەکە مغایرە ئەگەیەنێ کە ئەو دوو درهمەکە. ئەی ئەگەر وتی درهم ودرهم ودرهم، سێ جار، ئەڵێ لازمه بالأولين درهمانی، بە درهم ودرهم دوو درهمی بەرکەوتو. ئەی ودرهمی سێهەم، ئەڵێ وأما الثالث فإن أراد به تأكيد الثاني، پرسیاری لێ ئەکەین ئەڵێ لەو سێمە مەبەستی چییە؟ ئەگەر مەبەستی پێ ئەوە بێت تەئکیدی دووەم بکاتەوە، چونکە وەدرهەمون وەکو وەدرهەمون وەهایە، لم يجب به شيء، هیچی لەسەر ناکەوێت، تەنها دوو درەمەدا. وإنه الاستئناف، ئەگەر مەبەستی پێ ئەوە بێ کە شتێکی تر مەسەلەن جملەیەکی تر دائەڕێژێ، مەبەستی پێ تەئکیدی ئەوەی پێشوو نییە، لزمه ثالثا، سێ درەم لەسەری ئەکەوێ ئەو کاتە. وكذا إن نوى تأكيد الأول أو أطلق في الأصح، ئەگەر لە وەدرهەمونی سێهەمە مەبەستی تەئکیدی یەکەم بێ. یان مطلقی وتی وەڵام هیچ مەبەستێک نازانم هیچ مەبەستێکم نە تەئکید و ئەم شتە من نازانم. بە ئیطلاقیش وتبێتی هەر هەمووی ئەمە ئەبێ سێ درەم بدە. واضح لاتان؟ ئەمە دێڕەی ئەخیر فەرمێ وكذا يعني هەروا لزمه ثالث إن نوى تأكيد الأول ئەگەر بەس بڵێ وەڵام مەبەستم پێی تەئکید دووەم نییە تەئکید یەکەمە یان بڵێ چی بڵێ مەبەستم هەر بە مطلقی هیچ مەبەستێکم نەبوو ئەو کاتە لە هەموو حاڵەکانە سێ دانەی لەسەر ئەکە کەوتێتی درهەمون و درهەمون و درهەمون ئەم و درهەمون بکاتە تەئکیدی ئێرە لێ قبول ناکەین ئەڵێن هەر درەمێتر لەسەر. واضحة چۆنە؟ ومتى أقر بمبهم؟ ئەی ئیقراری کرد بە شتێکی نادیار. وتی شتێکی فڵان کەس قەزا شتێک. ئەو ثوب ئەها كشيء وثوب. وتی جلێکی قەرزارم بە نەکیرە. وطولب بالبيان فامتنع. وتی ئادێ شتەکە بەیان کەوتی وەڵا نایکەم. قسەی نەوتی شتێکیش قەرزار و نەشیوت چی. فالصحيح أنه يحبس. قولي صحيح ئەوەیە کە حەبس ئەکرێ ئەم کەسە. ولو بين وكذبه المقر له في بيانه. باشە ئەی ئەگەر هاتوو بەیانی کرد وتی کاکە وەڵام مەبەستم بە کراسێ بووە. مەسە وتی بۆ زەید کراسێ شتێ لەسەر منە. دوای وتمان ئەدێ بەیانی کەوتی کراسێکە. زەید وتی وەڵا درۆکە کراسێ نیە 1000 دینار. بۆ تازە ئیقرارەکە ثابتە بۆ نمونە. ئەفەرمێ فليبين ئەو کاتە مقرەکە مقر له کە ئەبێ ئەو بەیان کا. وليدعي بچێت داوای لەسەر قەید کە. تازە ئەم وتوێتی ئەوەنە ئیقرارە و ئەوەش کراسێک. بەیانشی کرد بە کراس. ئەم کە ئەڵێ وان نییە و کراس نییە ئەبێ ئیتر بچێت داوا قەید کە و شاهید بێنێ و ئەبێ بڕوا ئەوە بکە. جارێ چی ئەبێ بڵێ ئەوە نییە مەسەلەن ئەڵێ 1000 درەمە. باش دێ بڕۆ داوای لەسەر قەید کە شاهیدێ هەیە نییە. ئەو. والقول قول المقر في نفيه. ئەلێرەش چی ئەبێ لە دوایەوە ئیدعاکە ئەگەر نەفی کرد مقرەکە وتی وەڵا ئەسڵ ساسیمت 1000 درەمم لا نییە. ئەو کاتە چی بێ قسەی لە کێ وەرئەگیرێ؟ حاکم لە کێ وەرئەگرێ؟ ئێوە کە بەیانی گرفتێ لەلاتان دروستە بێت لە کێ وەرئەگرن؟ لە مقرەکە نەک مقر لەهوەکە. با ئیدعای شتێکی زیاتریش بکە. ئەوەتان لا واضح حتى ئەوێ زۆر باش. ولو أقر له بألف ثم أقر له بألف في يوم آخر. ئەمڕۆ وتی وەڵا هەزار دیناری فڵانم لایە. بەیانی وتی هەزار دیناری فڵانم لایە. هەیە دوو هەزاری لەسەرەکەیان نا. نا ئەوەی دووەم بە تەئکید حسابەکەی لەزیمە ألف فقط. هەر هەزاری لەسەر ئەکەوێ. بەڵام ئەگەر قەدرەکەی جیاواز بوو. ولو اختلف القدر دخل الأقل في الأكثر. هادوتي ئەمڕۆ وتی وتی وەڵا هەزاری قەرزارم بەیانی وتی پێنسەی قەرزارم. پێنسەکە لەناو هەزارەکە جێگەی ئەبێت ئەڵێن هەر هەزار قەرزارە. ولو وص واضحە چۆنە؟ هەر هەزارەکە ثابتە لە هەردوو حاڵەتەکە. چونکە بچووکەکە چێتە ناو گەورەکەەوە تەواو کێشە نابێت. هەر ئەڵێن هەر ئەو بووە نیوە نیوەی کردووە. ئەوە. ئاخر دە ئەوە. کە ئەڵێن دخل الأقل في الأكثر يعني هەر هەزاری لەسەر ئەکەیە. ئەقلەکە لە ناو ئەکثەرەکە بەس سەبێتە هەزار و یەک یەکسەر هەزار و یەکەکەش و هەزارەکەشی لەسەر ئەکەی. ئەبوو بە شتێکی جیاواز. بەس ئێستا جیاواز نییە تا هەزار ئیقراری کردووە. حەزەکەی هەموو ڕۆژە بڵێ سەی تر قەرزارە. نەک سەی تر بڵێ سا قەرزارم سا قەرزارم تا دە ڕۆژە دەکاتە هەزار. واضحە چۆنە؟ ئەمە چونکە وتوێتی هەزار درەم بۆ نمونە. دوای ژاڵێ 500 درهم عەینی شتەکە. بەڵام ئەگەر وەصفەکەی جیاواز کرد. ڕۆژی یەکەم وتی من هەزار دیناری 25 قەرزارم. بەڵام ملیۆنە 25 قەرزارم. دوای ملیۆنێکی 5000 قەرزارم. ئەها وەصفەکەی گۆڕی. ئەگەر وەصفەکەی گۆڕی لەسەری ئەکەوێ ئەبێتە دوان. واضحە چۆنە؟ ئەفەرمێ ولو وصفهما بصفتين مختلفتين أو أسندهما إلى جهتين. یان ئیسنادی کردە پەنای دوو جهت. باشە ئەمڕۆ مەسەلەن ئیقراری کرد وتی کاکە هەزار دیناری قەرزارم هی کڕین شتێکم لێ کردووە. ڕۆژێ تر وتی وەڵا مەسەلەن ئەوە هەزار دینارم لێ کردووە لەبەر شتێتر شتێکی تری وت. وەڵا واضحە ئەوە چۆنە؟ إلى جهتين. ڕۆژێ وتی بە میرات قەرزاری، ڕۆژێ وتی بە دەسی لێم وەرگە. ڕۆژ جهتی ئیقرارەکەی گۆڕی نەک صفەتی پارەکە، جهتی ئیقرارەکە. ئەمڕۆ وتی بەهۆی مەسەلەن فڵانەشتەوە قەرزار بووم، ڕۆژێ وتی هەزاری دی قەرزار ئەوە. یان وتی قبضت يوم السبت عشرة، وەڵا ڕۆژی شەممە 10,000 10 دینارم لێ وەرگرتووە. دوایی ڕۆژ کاتێکی تر وتی قبضت يوم الأحد عشرة، ڕۆژی یەکشەممە دەم لێ وەرگرتووە. لەزیما 2000ی لەسەر ئەکەوێ یا دوو دەیەکەی لەسەر ئەکەوێ، هەر شتێک لەو بابەت. چەند ئیقرار بوو مادام مختلف بوو لە صفەتە، لە جیهەتە، ها لە عەدەدا، لە وەقتە، لە هەر چییە، لە کاتە، کاتی دانەوە، کاتی وەرگرتن، هەرچی ئیختلافێ دروست بوو دوو دوو لەسەر یەک، ئەگەر نا بە تەئکید حساب بکرێت. دیارە ئەوەش مامۆستایان. هەر تەئکیدە، هەر هەزارە، هەر تەئکیدە، هەر هەزارە، چونکە هەر دوو هەزاری وتووە وەکو یەکی وتووە. ئاخر کاتەکەی گۆڕی، کە کاتەکەی گۆڕی بوو بە 2000، لەزیما هەر دوو هەزارەکەی لەسەرەکەی. وازحە چۆنە؟ بۆ نمونە ئەگەر ڕۆژ یەکەم وتی 1000 دیناری فڵان کەسم لە هی کڕین و فرۆشتنە، ڕۆژی شەممە 25، بۆ سبەینش هەر وای وت، هەرە کاتە چی هەر یەک دانێت، یان کەمتر لەوەی وت، ئەڵێن هەر ئەوە لەژێر ئەوە جێ بۆتەوە، کێشەمان نیە. بەڵام ئەم جارە هاتووە چی کردووە؟ عەشەرە عەشەرەی وتووە، باشە ڕۆژەکەی گۆڕیوە، یان سیفەتی، جارێ وتێتی پارەکە وردە بوو، جارێ وتێتی نە دشتە بوو، هەر شتێک کە گۆڕانکاری بەسەر هات ئەوە هەردووکیانی لەسەر ئەکەوێت لەزیما. ئەم بابەتی ئیقرارە زۆرە لە حاڵی مەلایەتیە، زۆر یەتە ڕێت، کەسی ئیقرارەکە بە شتێک، کەسێ تەوبە ئەکا ئەگەڕێتەوە ئیقرارەکە بە شتەکانی، بەرامبەرەکانی یەنەوە لەگەڵ یا سەیری ئەو ئیقرارە ئەکەین، ئایا لێ قبوڵەکەین لێ قبوڵ ناکەین، چۆن، ئەوە زۆر یەتە ڕێ. ولو قال له علي ألف من ثمن خمر، وتی کاکە 1000 دیناری قەرزارم، بەس ئەوە پارەی عرەقە، عرەقم لێ کڕی وەختی خۆی، هەزاری قەرزار بوو. ئێمە زانین ئەسڵەکە حرامە، ئایا ئیقرارەکە قبوڵە؟ یا وتی ثمن كلب، وتی سەگێکم لێ کڕیەوە بە 1000، کە زانین حرامە. ها أو قضيته، یان وتی وەڵا هەزاری ها أو ألف قضيته، یعنی 1000 دینارم لەسەر بوو بەڵام دامەوە. ڕاستەکە هەزار، یعنی ئیقراری کرد بە ئەلف بەڵام ئیقرارشی کرد بە دانەوە لە یەک کاتە. باشە ئەفەرمێ لزمه الألف في الأظهر، لە قەولی ئەظهەرە هەزاری ڕێک ئەبێ بدا. ئێمە حەقمان نییە سەرەوەی حرامە، حرام نییە، حەقمان سەر ئەو ئەسڵەوە نییە. ئارەقی فرۆشتۆ نەیفرۆشتۆ، کڕیەتی نەیکڕی، هەزار مهم ئیقراری کردو بە هەزار. ئێمە سەیری صفاتەکانی دواتر ناکەین، حتى وتوتي وقضيته هەر سەیری ناکەین، ئەڵێن تا ئەوێ حسابە له علي ألف، ئیتر لە چی پێ لە چی قەرزار و چی حەقمان نییە بەسەر. یعنی داومەت با بەس ئیقراری دانەوەکە لەگەڵ ئەوە قبول ناکەین لێ. ئێمە ئیقرارەکەی لێ وەرەگرین، قەضیتوی لێ وەرناگرن، صفەتی دوای ئیقرارەکە هیچیان وەرناگرین، بەچا باری چاکە و باری خراپە. ولو قال من ثمن عبد لم أقبضه إذا سلمه سلمت، ئەگەر وتی کاکە هەزاری قەرزارم بەڵام هەزار پارەیە و عەبدەیە، بەڵام عەبدەکەی نەداومەتێ، ئەوە تا یان لە عەبدێکە عەبدەکەی نەداومەتێ، إذا سلمه يعني إذا سلم العبد، ئەگەر عەبدەکەی دامێ سلمت منیش پارەکەی دەمێ. قبل على المذهب وجعل ثمنا، لێ وەرئەگیرێ، قسەکەی لێ وەرئەگیرێ و ئەو پارێژ ئەو هەزارە بە ثەمەنی ئەو عەبدە دانرێ، هەر مەرج هەزار هەر چەندێ بێ. واضحە؟ ولو قال ألف إن شاء الله، ئەگەر وتی هەزاری قەرزارم ئەگەر خوا مەیلی بێ، ئەڵێ لم يلزمه شيء على المذهب. چونکە لێرە ئێمە إنشاء طبعا لە إن شاء الله إن شاء الله تحقیقیمان هەیە، إن شاء الله تعلیقیمان هەیە. وەختی خۆ نازانم نمونەی ئینێکیانەوە مەلای مەشهور کەرەکەی ئەبات و لێ ئەدزن، ئەڵێ ئیشەڵای بۆ چیەوە بازاڕە و کەرەوە چمە ئیفرۆش. ئەڵێ دوایی کە لێ ئەدزن یەتەوە ئەڵێ ئیشەڵا بردەوە بازاڕ و ئیشەڵا دزیان و ئیشەڵا، ئەڵێ هەمووی بە ئیشەڵا داگرتەوە. جا ئینشاءڵڵامان هەیە بۆ بەرەکەت و تەحقیق بەکاری، هەشمانە بۆ تعلیق. حتا لە بابەتی ئەوەی غەزوەی با بڵێن ئەو تەتار و مەغۆل، ئیبن تەیمیە قسەیەکی هەیە ئەڵێ ئیلا سەرەکەوین، ئەڵێن قل إن شاء الله، ئەڵێن بڵێ إن شاء الله، ئەڵێن نا إن شاء الله تحقيقا لا تعليقا، ئەڵێ ئەڵێم إن شاء الله بەس بۆ تەبەڕک و بەرەکەت تحقیقا، ئەگەر نا بەوە ناڵێم، چونکە إن تنصروا الله ينصركم. هەج مەجالی تیا نییە إن شاء الله تیا نییە. إن تنصروا الله ينصركم ئێوە نەسرەتی دینی خوا دەن ئیلا خوا سەرتان هەج مەجالی تیا نییە. لئن شكرتم لأزيدنكم هیچ مەجالی تیا نییە. بۆیە بابەتی إن شاء الله لەم بابەتانە لە ئایا تحقیقەکە حسابەکەین ئەڵێن بەرەکەتە وەکو بەرەکە وتوێتی ئەم قەیدەی بۆ حساب نە وەکو بۆ حسابەکە بۆ تعلیق بۆ حسابەکەین ڕێک هەڵی ئەوەشێنێت. واضح چۆنە؟ کابوو هەندێک لە قەیدەکان ئێمە حساب پێ ئەکەین، هەندێک لە قەیدەکان حساب ئێستا قەیدە پێمان حساب کرد وتی له علي ألف إن شاء الله ناڵێن إن شاء الله کە حساب نییە، ئەڵێن لم يلزمه شيء حەچی ناکەوێت سەر مادام وتوێتی إن شاء الله. آخر خۆی ئەو إن شاء الله تقریبا إن شاء الله لە کووردا کەمی بۆ تعلیقە، یعنی ئێستا مەسەن ئەڵێ دوعام بۆ بکەڵێ ئیشەڵڵا، یعنی تحقیقەن بۆ تەکەم مەبەستی ئەوە نییە ئینشا ئەگەر خوا مەیلی لێ بێ ئینشا دوعاکە بۆ مەیلی لێ نەبێ دوعا ئەو وردەکاریە نازانێ. بۆیە زۆرینەی خەڵکی ئێمە ئینشاءڵڵا بۆ بەرەکەت و تعلیق بەکار تحقیق بەکارێ تعلیق بەکار نایە. بەس لە عەرەبا وان نییە کەوتی ئینشاءڵڵا تعلیقی ئینشاءڵڵا لە پێش تحقیقەوەیە. هەر نازانم بالضبط. هەندێک جار ئینشاءڵڵا ماشاءڵڵا لە پەنایەکە ئەوترنەوەی مەلائین ئەڵێ ڕێک ئەو هەیە چکە وا ئەزانێ هەر یەک شتە. اینجا ئەگەر وتی ولو قال ألف يعني له علي ألف لا تلزم والله هزارم لەسەر بەڵام واجب نابێ ئەو هەزارە خۆی ئەڵێ ئەڵێ واجب نابێ ئەو لا تلزم ناخوا لازمه واجب بووە. إيه. ولو قال له علي ألف ثم جاء بألف شو وتي هزارم لسرة دويش هزاري هنا وتي أردت هذا أبو وهو وديعة هو بأمانة لا من دينا وديعة. فقال المقر له لي عليه ألف آخر وتي بابا أو راسك أو توا وديعة بس هزاري تريشي لا قراري كده. صدق المقر في الأظهر بيمينه أو كتقصقصي شيء مقرك على دور سوين سوين خوك أو هزارة ما بس أو هزارة وكوتي تو لكولي. وإن كان قال أجر وتي في ذمتي أو دينا أو وتي له علي في ذمتي ألف أو دينا علي ألف مثلا أو كات مقر له قسكي أخوة كعلي أو ألفني ألفي كتير قسي أو أخو تصديقي أو كان بس وين أجا أخواته هزاري تلسة كبرى مستقرة أو واضحة أو أجمع صيام. قلت إمام النووي ليرة تفصيلك لسر أم موضوع أداء الله إذا قبلنا التفسير بالوديعة أجر أم قسيما لي قبول كرت لمقرك كوتي ما بس تمتي أم هزار وديعة بك لا يقوم ديناوا هل أصح أنها أمانة أصح هاي أو أمانة ولا لا فيقبل دعواه دعوى مقرك ورأجري التلف بعد الإقرار لدواء أو كإقراري كر أجر تاسو أو مالا یان وتی وەداوە ڕەدی وتی بۆم گێڕاوەتەوە هەر قسە قسەی مقرە ئەوەتان لا واضح ماوەسان لە قسەی ئیمامی نەووی ئەفەرمێشی هاتووە بۆی تەفسیر کردن ئەڵێ هەزارم لەلایە دوای ئەڵێ هەزارە هێنێ ئەڵێ ئەم هەزارەیە کە ئەمانەتە لەلایە ئەگەر ئەمەمان لێ قبول کرد مادام ئەمانەتە تەواو یەدەکە یەدی ضامنە ئەمانەتە باشە یەدی ئەمینش تەواو حساباتی تایبەتی خۆی هەیە. ئەگەر دوای ئەوە وتی وەڵا کاکە من مثلا تەلەف بوو دوای ئەوەی ئیقراری کرد بە ڕۆژێ وتی وەڵا کاکە فەوتا وتی پێم داوەتەوە داوای ئەوەی کرد قسە قسەی مقرەکە ئەخوا مقر له ناخوا سەیری زمانی فێ ئەکەین مقرەکە ئەکەین. وإن قال له عندي أو معي ألف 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 ئەگەر وتی لەلای من هەیە یا هی پێمە هەزار صدق في دعوى الوديعة والرد والتلف قطعا. باشا ئەو کاتە داوای وەدیعە و ڕەد و تەلەف و حار هەموو باشە تەصدیق ئەکرێ هیچ ئیشکالێکیان نییە. مادام وەدیعە بێ و لە لای بێ ئیتر ئەحکامی وەدیعە بەسەریا جارێ باس باسی ئیقرار نییە. ولو أقر ببيع بيعنەکە نەکیرەیە بە کڕین و فرۆشتنێک ئیقراری کرد وتی کڕین فرۆشتن لە بینمانە ڕووی داوە یان ئەو هیبەتین وتی بەخشینێک کراوە یا بەخشینێکم داوەتێ یا بەخشینێکی داومەتێ. وإقباض و. وتی بۆم گێڕاوەتەوە بەیعەکەمان کردووە و شتەکەم پارەکەم داوەتەوە یان هیبەیەک بووە پێم بەخشیوەتەوە ئەوە ئیقباض قەبڵی کردووەتەوە پێم داوەت گیان یعنی پێدانەوە خۆی قەبڵ وەرگرتن ئیقباض ئەکاتە پێدان پێم داوەتەوە ئەوە ئەلفەکە ئەلفی سەلبە وەکو ئەقسەتە و قەسەتە وایە ها عەکسی معناکە عەکسەکە اینجا ئەفەرمێ ئەگەر ئاوای وت کانە فاسد فاسدا باشە ثم قال دوای ئەمەی کە ئاوای وت وتی كان فاسدا وأقررت لظني الصحة بەس ئەو بەیعە بەیعێکی باتڵ بوو ئەو هیبەیە باتڵ بوو ئەو ئیقبازە باتڵ بووە من پێم وا بووە صحیح بووە. لم يقبل قسەکەی لێ وەرناگیرێ ئەم قسەی دووەم تەواو ئیقرارەکە لێ وەرەگیرێ. وله تحلیف المقر له بەڵام شەرع مەجالی ئەوەی داتێ ئەداتێ ئەڵێ ئەتوانێ سوێنی مقر لەهوەکە بدا. باشە بڵێ ئەو شتێک کە مەسەن بڵێ سوێن بخوا لەسەر ئەو شتێک کە لە دەستیەتی بەو بە بەیعێکی صحیح هاتووە بۆ لای بۆ نمونە شتێکی ئەلەو بابەت. فإن نكل ئەگەر وتی وەڵا نایکەم سوێن ناخۆم حلف المقر وبرئ. سوێن کێ سوێن ئەخوا؟ ئەمجارە مقرەکە سوێن ئەدا سوێن ئەخوا وبرئ. لێرە هەندێک تعلیقاتیان لەسەر نووسیوە ئەڵێن ئەگەر بیوتایە بیفەرموایە ئیمامی نەوەوی وحکم ببطلانها باشتر بوو، چونکە ئەمە تەبریئەی ذمە و شتی تیا نییە، یا هی ئەمە یا هی ئەو. واضحە چۆنە؟ بۆیە ئەڵێن وەبەریئە زۆر کەلیمەکە دەقیق نییە، حتی لە ڕەوضە و لە محەڕەر و ئەوانە هەر بە حکم بطلانها هاتووە. ولو قال هذه الدار التي في يدي أما عليك لا يخوم لزيد لو بل لعمرو بل يشي بكان عمرو شي بكان أو أغصبتها وتداجرم كدو لزيد بل من عمرو بل كل عمرو مداجر كدو سلمت لزيد كلمة يكم ورجي الرق أدري بزيد. والأظهر أن المقر يغرم قيمتها لعمرو ما دام لا عمرو شي هنا قيمة مالك جواب ده بعمر أظهر أول الظاهر عليه يجب عمر ثابت نابه بس ليرة أول أظهرك عليه إقراري يكمي كردوه بل لعمرين إقراري دوهمك كردوت ربطي بيكم كابو دو خانو لسر أم مالا. ئەمەیان کەوتێتی ئیشارەی بۆ کردووە، ئەمەیان تەواو هی زەیدە، هاوێنەی ئەم ماڵەش ئەبێ بدا بە کێ؟ بدا بە عەمر، ئیقراری لەسەر کردووە. ويصح الاستثناء ئەوەش تەواو. ئەوجا ئەچینە سەر مەوضوعێ تر. ئەمە تا ئێرە دیارە مامۆستا، ئەمە هەر ئیقرارەکە، کەسەکە ئیقرارەکە شێوازی ئیقرارەکەی تەئسیر لەسەر حکومەکەی، ئایا قەیدەکان وەرەگرین وەرناگرین. موضوعی استثناء زۆر گرنگە لە عەرەبا طبعا زۆرە، فنێکە لە فنونی کەلام و قسە لە عەرەبا، لای ئێمە نییە. یعنی من ئێستا بڵێم بمەوێ بڵێم 9 دینار قەرزارم، بڵێم 10 قەرزارم ئیلا یەکێ نەبێ، لای ئێمە کەس شتی وا ناڵێ. من 9 قەرزار بوو تەواو، زمانەکەی من ئەمەی تیا نییە، بەس ئەو بۆ سەرنجڕاکێشانی بەرامبەر و تێگەیشتنی زیاتر یە بۆ ئەو طریقەیەکە لە ئەداکردنی کەلامی عەرەبی. جا ئیستثناء ئەحکامی زۆر تەفسیلە لە کتێبەکانی سیوطی و ئەوانە بە تەفسیل ئەحکامەکان باس کراوە چۆنە و چیە ئەوان. دوو طریقەمان هەیە بۆ دەرکردنی ئەو مستثنایانە لەناو ئیستثناء، ئێستا باسیانەکە. دوو طریقە زۆر گرنگە. کابرا ئەڵێ ئیستثناء ئەکا، جارێ لە ئیستثنایە هەر ئیستثنایەک مستغرق بێ. ئیستثناء مستغرق چییە مامۆستایان؟ ئیستثنایەک بێ کە هیچی نەمێنێتەوە، ئەڵێم 5000 قەرزارم ئیلا 5000 نەبێ، ئێوە مستغرقەوە هیچ نییە، باطل. واضحە چۆنە؟ یعنی وتومە پێنج نە ئیلا پێنج ئێتەوە. گیان؟ نا، ئەمە ئەمیان ئەوی تریان غەرقەکە هەمووی ئەبا. باشە. ئەوە پێ ئەو ئیستثنانە باطلە. یعنی کاڵێم باطلە ئوسلوبێکی عەرەبیە، بەڵام ئەمەوێ بڵێم هیچ قەرزار نیم. باشە. ئەڵێم له عەلەیە خەمسەتون ئیلا خەمسە، یعنی یەک فلس قەرزار نیم. لە عەرەبیە وا ئەکا، بەس لە ئێمە وا ناکە. واضحە چۆنە؟ بۆیە ئەمە پێ ئەوتێ ئیستثناء. دوو شت زۆر گرنگە لە ئیستثناء. یەک، دوو شەرط دائما بێ لە ئیستثناء هەبێ، ئینجا ئەو ئیستثناء ئێمە قسەی تیا ئەکەین لە فقه، قسەی تیا ناکەین. یەکەم ئەبێ لکاوێ بە یەکەوە. نەڵێ له علی عشرة دوای بڵێ برا ڕۆ دە زۆرە بڕێ بیری دەکاتەوە دوای بڵێ الا ثمانية مثلا لێ قبول ناکەن. ئەبێ اتصال هەبێ ئەمە یەک. دوو ئەبێ استغراق نەبێ. ئەگەر ئەم دوانە نەبوو ئیتر ئیستثنا قبوڵەکەین ئێمە سەیری ئەکەین تێ ئەفکرین جا سەیرکەن ئەفەرمێ چی ويصح الاستثناء إن اتصل ولم يستغرق ئەو دوو مەرجە کاتێ استثناء صحيحة هل لە فقه بەعام ئەگەر اتصال نەبێ ئەگەر اتصال ببێ استغراق نەبێ ئەو دووە ولو قال ئەگەر کەسێ وتی له عشرة إلا تسعة إلا ثمانية وجب تسعة ئەگەر کەسێ وتی دەی ئەو قەرزارم إلا نۆ نەبێ إلا هەشت نەبێ. ئێمە دوو طریقەمان هەیە، طریقی ئیثبات و نەفی. مامۆستا طریقی ئیثبات و نەفی چۆنە؟ ئەگەر جملە مثبت بوو تۆ ئیستثناء و ئیستثناء نەفیە، ئەگەر جملە نەفی بوو ئیستثناء و هێنا چیە؟ مثبتە. واضحە چۆنە؟ ئێستا بۆ نمونە ئەم کابرای وتوتی له علی عشرة ئەمە چییە؟ ئەمە ئیسباتە. إلا تسعة چی بوو؟ نەفی بوو. إلا ثمانية هەم ئیسباتە. ئیتر ئاوا بڕۆ. ئێستا لاتان واضحە چۆن ئیثبات و نەفی. هزار استثناء بێنە بە دوای یەکە حەزەکە. دائما جملەی یەکەمت مثلا جا پەلەمەکە ئەخر وتوێتی ئللا ثمانية دوای ئەوش هەر نۆی نەوتووە دوو شتی وتووە دوو ئیستیسنای وتووە. جا سێرکەن تۆ ورد سەیری ئەم قسانە بکەن جا دوای یەنەوە سەر دەرسەکە. ئێستا وتوێتی له علي عشرة إلا تسعة إلا ثمانية سێ کەلی سێ شتی وتووە. دوانی مثبتێکیان نەفیە. قاعدەیەکمان هەیە مثبت کۆ ئەکەینەوە نەفی لێ دەرەکەین. مثبت کۆ ئەکەینەوە نەفی لێ دەرەکەین. ئادێ مثبتم بۆ کۆکەم مامۆسایان. مثبتەکان چەند و چەنن؟ دە و هەشت ئەکاتە چەند؟ 18. ئادێ نەفیەکەی لێ دەرکەن نۆ. چەندەکە؟ نۆ ئەمێنێتەوە تسعة. ئەوەتان لا واضح بوو ئێستا چۆنە؟ مامۆسایان جارێک تر ئەیڵێمەوە. له علي عشرة إلا تسعة إلا ثمانية مثبتەکان جملەکە مثبتە کەوابوو یەکەم دانە مثبتە، دووەم ئەبێتە نەفی، سێهەم ئەبێتە مثبت. کەوابوو یەکەم و سێهەم کۆ ئەکەیتەوە ئەکاتە 18. باشە دوای منفی لێ دەرەکەی ئەکاتە نۆ. ئێستا وا ناکە دە و هەشت 18 نۆی لێ دەرکە نۆ ئەکە. ئەم جار ئەوە طریقەیەکە، ها دوو طریقەی هەیە. ئەوە طریقەی یەکەم. ئێستا طریقەی یەکەم پرسیارتان لێ هەیە. جا طریقەی دووەم سێرکەن. طریقەی دووەم هەموو دانەیە لەوەی پێش خۆی دەرەکەی، بەڵام دواتر چی دەرەکەی کە زۆر بوو؟ ماتەبقا دەرەکەی. ماتەبقا سێرکەن. ئێستا ئەلێرە وتومە له علي عشرة تسعة ثمانية وانية إلا ئاوە ثمانية لە تسعة دەرکە چەندی ئەمێنێتەوە؟ یەک. یەک لە دە دەرکە ما تەبقا دەرەکەی هەرەکەتن. ئەو طریقەش دیارە، ئەو طریقەیە یعنی تۆ ئەمە لەو دەرەکەی ناچی ئەوەش لەو دەرکەی، ئەوە نا چی مایەوە لەو دەرەکەی. ئێستا ئەوە واضحە لاتان. هەشتەکە لە نۆ دەرەکەی چی ئەمێنێتەوە؟ یەک. یەکەکە لە دەکە دەرەکەی ئەکاتە نۆ. بە هەردوو طریقەکە هەر تۆ شتێکی نەحویە، یعنی بەسەر وەکو ملاحەزە ئەو دوو طریقەیە هەیە ئەگەتەنێ بە هەردووکیان هەر وەجبە تسعة هەر نۆ ئەکە. ئیتر خۆ ئەمە هەر دە و نۆ هەشت نییە، هەر ژمارە بێنی هەر وایە، فەرق ناکە. بەس ئەو دوو قاعدە هەیە. ئەها ئەمەی سێهەم لە دووەم دەرکە ما تەبقا چی ئەمێنێتەوە؟ مەسەلەن هەشت لە نۆ دەرکە چی ئەمێنێتەوە؟ یەک. یەکەکە لەوی تر دەرەکەی. ئاوە ئەگەر زۆرتر بوون هەر وایە. مەسەلەن کە لێی دەرەکەی مەسەلەن ناکاتە نۆ، نۆکە لەوی تر دەرەکەی، ئەوی تر ئاوە، ئەوە هاتەتە ئەم. باش جا ئێستا وەرنەوە سەر دەرسەکە. ئەفەرمێ ويصح الاستثناء إن اتصل ولم يستغرق. ئەو دوو قاعدە ئەساسیەکەیە، اتصال هەبێ پێوەی لشکابێ بینی نەکەوتبێ و استغراقیش نەبێ بڵێ خمسة إلا خمسة. مثلا ئەگەر وتی له عشرة إلا تسعة إلا ثمانية، ئەگەر ئاوای وت وتی دە قەرزارم إلا نۆ نەبێ إلا هەشت نەبێ وجب تسعة ها بكلا الطريقين. بە هەردوو طریقە بی هەر نۆ ئەمێنێت هەر وەک. ئەتر عەرەب لەمە وا تێئەگا بەم طریقە بڕۆی بەو طریقە بڕۆی هەر یەک شتەکە. چونکە من فەهمێکی عەرەبیە ئەوان خۆیان یەکسەر کە وایان وت ئەزان نۆیە. لای من ئاڵۆزە چونکە بۆ زمانەکە من تیا نییە بەم شێوازە ئەو دەرکە لەو ئەو دەرکە ئەوان نییە بەس لەوێ ئەو هەیە یان ئیثبات کۆ ئەکەیتەوە نەفی لێ دەرەکەی یان ئەوەتا ئەمە لەوی تر دەرەکەیت و ماتەبقا لەوی تر دەرەکەی هەر یەک نەتیجەکە. ويصح من غير الجنس. ئەمە تا ئێرە تەواوە مامۆستا چونکە ئەمە یەک شتە. وتوێتی له علي عشرة دنانير مثلا إلا تسعة دنانير ها إلا ثمانية دنانير. واضحة؟ هە یەک شت بوو ئەم جارە. ئەم جارە ئیستثناکە ئەمە متصل بوو ها. چونکە یەک جنس بوو. ئەم جارە منقطع بێ ئەگەر منقطع بێ هەر لەم بابەیە ئەفەرمێ ويصح من غير الجنس. ئەگەر لە جنسەکەش نەبێ هەر قەیناکە. ئەڵێ بۆ نمونە وتی. طبعا ئەمە بۆیە ئەڵێ ويصح ئاوا جیای کردەوە ئەمانە قسە هەیە لە مەزهەبەکە ئەڵێ نە ئەڵێ وەها نییە. باشە بەڵام ويصح من غير الجنس. ئەگەر منقطعش بوو هەر وایە وتی له علي ألف. بەڵام دوای وتی إلا ثوبا. إلا کراسێ نەبێ. ئەڵێن کاکە کراسەکە بایی چەنە؟ ئەڵێن بایی سەتە. ئەڵێن کەوابوو 900 قەرزار. دیارە چۆنە؟ با منقطعیش بێ غەیری جنسەکەش بێ هەر قبوڵمان. وتوێتی یان پێی ئەڵێن ئەڵێن بۆمان بەیان کە کاکە مەبەستە بە ثەوبەکە چییە؟ باشە قیمەتەکەی مەسەلەن ئەڵێ بایی ئەوەنێ بۆ نمونە ئەڵێ ويبين بثوب قيمته دون ألف. باشە قیمەتی جلەکە تەبیین ئەکا مەبەستی لە ثەوبەکە چییە؟ قیمەتەکە بەیان ئەکا دون ألف. ئەمە حکومان نییە بەسەرەوە ئەلفەکە ئەوە دامەزراوە کەمتر لە ئەلفەکە ئەوەندەی بۆ دائەبەزێنین بای ثەوبەکە. ئەوە تەواو. ئەمە طبعا ئەوە مطلقة. نەیوتوە له علي هذه العشر دنانير. وتی له علي عشر دنانير. هەر دە دینارێ بێ فەرق ناکە. لێرە بیدەیت لێ بیدە هەر یەک شتەکە. ها یا وتێتی ثوبەن هەر جلێ بێ قەی ناکە. ئەڵێن کاکە بەیانی کە بۆمان چ جلێکەمە بێت؟ ئەڵێ فڵانە جل. قیمەتەکە بایی دەیە بایی سەتە بایی هەرچەندێکە لێی داشێنیتەوە. ئابێ خوا تەمان بێ خواری هەزارەکە بێ. ئەگەر ڕێک بایی هەزار بێ سەر بەسەر دەچێ ئیستیغراقەکەی هیچ ناکە لەغوە. دیارە چۆنە؟ ئەم جارە هات شتێکی معەنی وت. ئەوە نەبوو دە دینار بێ و چی و ئەوانە بە مەیلی خۆت نە. وتی ومن المعين يعني ويصح من المعين أيضا كهذه الدار له. أما له أو إلا هذا البيت إلا أم جور نبي أم بش نبي. عشان ليرة أبو شوازة. باش أو هذه الدراهم إلا ذا الدرهم. أم درمانه أو أمانك لبردسمة إلا أم دانيا النبي. أو ديارة كابو ويصح أيضا. أمش أم شوازة شهر دروسي إشكال ماني. أو بشا أو كات أو بشي لي دركي. بون منوتي وتي أم داره أو إلا أم حوشة نبي. حوشة كي لي دركي يعني دارك بايشنا أو نقبل. ديارة ياوتي أم درما إلا أم درما نبي. ياوتي أم مرانة إلا أو مرة نبي. إشكال من اللي قبل. يعني طبعا مطلق من هي مقيد من هي لينك. جاء فرمي ومن المعين وجه شاذ. لم بابتي معينة وجه كي لما ذهب يقوم أنا أريد كاك استثناء لمعينة ناكري. توش تك معينة اللي فيش شاوته. دواي والله أم داني النبي. هذا معينة هل أسلوبي عربي زور كما لمعينة. والله أما مثلا استثناء لشتكي معينة بك. شتكي مجهول أكري. مطلقة أكري نك مجهول. دیارە چۆنە مامۆستایان وەجهێکی شاذ هەیە ئەڵێ لە مەزهەبی خۆمان ناکە ئەڵێ ئیستیسنا بە هیچ شێوازێ لە معەناتا ناکرێ. قلت لو قال هؤلاء العبيد له إلا واحدا. لهنيك بنكيرة والدياري نكر. وتي أم عبدانه هي أون أوان تعينة إلا دانيشان نبي. آية دروسة مثلا استثناء مجهول كين لمعلوم لمعين قبل لي قبول أكين ورجع في البيان إليه. أنا كمان أدب ما روشن كرو. ديار بقسكة أمش أم جور استثناء شهر قبوله. راس خوي معينة وتتي أمانة. دانك كوتيتي مجهولة قيناك. بلام أبي بومان بيان كادواتر. فإن ماتوا إلا واحدا وزعم أنه المستثنى. أجر وتي كاك أم عبدانا هرهم يعني فلان كسن إلا دانيا نبو. دواي هرهم يعني مردن. لدى كوليران و باش یەک دانە نەبێ. وتی وەڵا ئەم دانەیە و کەوتم هی خۆمە، هی ئەو نییە. صدق بيمينه على الصحيح والله أعلم. سوێنی ئەدەین، سوێن خۆ کە ئەو دانیان هی ئەو نەبووە لە اعتراف و ئقرارەکە تا قبوڵێکین لێ تۆ کەیف خۆیەتی. تا ئێرە واضح بوو مامۆستایان؟ مەوزوعێکی تر هەیە تا ئێرە طبعا هەر باسی ماڵ و ئەمواڵ و ئقرار لەسەر ئەمانە بوو. ئێمە شتێکی ترمان هەیە ئقرار لەسەر نەسەب. ئێمە مناڵی زینا الولد للفراش وانە لا حرمة لماء الزنا لە مەزهەبی خۆمانە مناڵەکە هی کێیە؟ هی مەسە ئەو کێ ئەو کاتە مەسەن خێزانی ئەو هاوسەری ئەو ئافرەتە بوو مناڵ هی ئەو ئەو کەسەش بێ ئەدەبەکەی کردو بەردباران نەکرێت یان دارکاری ئەکرێت چوزان بەس مناڵەکە تەنسیب ئەکرێ بە باوکەکەی خۆی تەوا کێشەی نیە با هی ئەویش نەبێ. واضحة چۆن الولد للفراش ئەو قاعدە. نا ئەوە ئەزای چی لە شەرع ئەوەی بڕانوەتەوە بۆ ئەوەی فیتنەی نەسەب ئەوە کرێ ون ببێتەوە. الولد للفراش کۆتایی پەردەپۆشک. ئەزای چۆن جە مەرج نییە لەوچێ ئەو مناڵەوە دەوڵەمەند بێت دنیای میراتی بۆ ئەو بڕۆ لەوچێ باوکە دەوڵەمەند بۆ ئەو بڕۆ نەقمان نییە. شەرع چاوپۆشی کردو لەو بابەتە و بە دوای ناڕوە. مەوزوعێکمان هەیە. هەر شتێک لە مێژووە خوێنتانەوە ئیبن ئەبیهی ئەو مناڵە باوکی دیاری یا ابن عبد البر. نا ابن عبد البر نا ابن عبد ربه. ابن عبد ربه. کوڕی عەبدی خوای خۆی. یعنی ئەو مناڵە کەس نازانێ باوکی ئەوەیان پێوتون لە فقهی ئیسلامی. باشە یا ئەمە یەکێک لە قائیدە زۆر گەورەکانی ئومەویەکان کێ؟ زیاد بن ئەبی. زیاد بن ئەبی هی زان کوڕی جاریەیەک بوو. بەس لە عەرەبیە یا ئەبیهی بەکارێنن یا ابن عبد ربه ابن عبد إلهه. بس ابن عبد ربه زۆرتر بەکارێنن. ئیتر علەمای زۆر گەورە گەورەیان لێ هەڵکەوتوو، بازرگان و تاجر و قائیدی گەورە و طبعا جاریەک مناڵێکی بوو ئەبوو سوفیان ڕۆژێک ئاوا سەیری ئەکرد وتی ئەو مناڵە ئەبینن ناوی زیاد بوو. وتی نطفة قذفتها في رحم جاريتي. فڵانە جاریە نطفەیەکی من بوو زینام لەگەڵا کرد وەختی خۆی لە جەهالەتە. ئەو مناڵ لە وەچەی ئێمە. ئەمە ئیقرار و اعتراف واسە کە ئەو مناڵە هی ئەمە. طبعا زیادی کوڕی زیاد بن ئەبیهی يعني مەگەر سەیدنا معاویە دەهای بەقەدەر ئەو بوو. ئەوەندە دەهایەکی قەوی و گەورەی هەبوو. زۆر شتیشی کردو بۆ ئومەویەکان و ئەوان. یەکێک لەو وعدانەی کە طبعا دوایی ئیقرار نەکرا، تەسبیتی ئیقرارەکە نەکرا، بە کوڕی ئەبوو سوفیان حساب نەکرا. دوایی وەرەسە طبعا حەقی ئەوەیان هەیە بڵێن کاکە فڵان کەسیش کوڕی باوکی ئێمە. ئێستا دوایی باسی یەکەین. حەقی ئەوەیان هەیە بڵێن فڵان کەس تەواو ئێمە ئەزانین ئەوە کوڕی ئێمە. ئەویش بەڵام ئەبێتە هاوبەشە میرات و ئەو مەشاکلانی تر دروستە بن لەگەڵیانە. زیادی کوڕی ئەبیهی طبعا وعدی دایە سەیدنا معاویە وتی ناوت ئەخەمەوە سەر خۆمە. لە معارضینی سەیدنا معاویە بوو، دوای بوو بە مؤەیدینی سەیدنا معاویە. و زیاد متهمە بە قەتلی ئیمام حوسێن. ئەوە یعنی یەکێکە لە طبعا کوڕی ئەو، یعنی کوڕی زیاد، ئەو زیادە متهمە بە قەتلی سەیدنا حوسێن. والحاڵ زیادی کوڕی ئەبیهی طبعا ئەوە دیارە ئێستا ئیقرارێک هەیە. باشە دوایی ئیقرارەکە تەسبیت نەکراوە، کەسەکە مردووە، وەچەکانی وعدێکی ئیقرار هەیە. باشە بەڵام دوایی ئیقرارەکە نەکرا، لەبەرەوە عائیلەکە هەر هەموو ئیقراریان بەو هینە نەکرد. ئیتر دوایی لە فقه هەیە ئەگەر یەکێکیان ئیقرار کات چی لێ، ئەگەر دوای ئیقرار کات چی لێ، چۆن تەفسیلە. بەهەرحاڵ ئەو کەسەی کە لە ڕێگەی باشە. قەیناکە قەینا قەیناکە مهم ئەگەر ئیقراری کرد بە نەسەب تەواو ئەم نەفەرە بەشێکە لەو کەسانە. ئەگەر کەسەکە ئیقرار تەبعەن ئێمە دوو جۆر ئیقرارمان هەیە. ئیقرارمان هەیە کەسەکە بە خودی خۆی ئەڵێ ئەوە مناڵی منە. ئیقرار هەیە بە غێر مثلا ئەوە برامە. کاڵێ برامە یعنی چی؟ یعنی کوڕی باوکم. ئیقرارە بە چی؟ بە غێر. هەردوو طریقەکە هەردووکی تەفسیلاتی هەیە. هەموو تەفسیلاتەکان لێرە ئینشاءڵڵا باسەکەین. طبعا ئەوە زۆر فرمایشت هەیە ها من ادعى إلى غير أبيه ها وهو يعلم أنه غير أبيه. سوري ئەزانێ ئەوە باوکی نییە بەڵام ئیدعا ئەکاڵێ من کوڕی ئەوم بۆ نمونە. فالجنة عليه حرام عليه لعنة الله والملائكة والناس أجمعين. أو يان أيما رجل جحد ولده وهو ينظر إليه. جحودك الله مناڵی من نییە لە کاتێکا مناڵی ئەویشە. ها احتجب الله عنه ففضحه جل جلاله لقيامته. خدا هم حجب ئەکرێت لە بینینی خوا و فەسحیش ئەکرێت لە ڕۆژی قیامەت. ئەو مناڵە مناڵی تۆ بوو کە نەفی لێ کە نەفی لێ ئەکا مەسائلی نەسەب و اینجا دواتر ئەو مناڵە کەمیەتەکەی کە لەناو کۆمەڵگا ئەیبینێت و دواتر هەرچەند لە کۆمەڵگای ئیسلامیە یەک کەمی لەسەر ئەو مناڵە نییە. کۆمەڵگای مسلمانان زۆر عەزیم بووە. سەیری ئێستا مەکەن خەڵک نەفسیەتی چۆن. یعنی تۆ زیادی کوڕی ئەبیهی قائیدە ئەم هەموو عالەمە لەژێر دەستیا یێن و ئەڕۆن قائیدی زۆر گەورەش. فرس و دار و گیریان خواردە بەدەست. ئەیە کەچی سێرەکەی مثلەن ئەم کەس یەک کەس نییە لە ڕووی بڵێ وڵات تۆ باوکە دیار نییە یا بێ باوکی ئەبەدەن. یا مثلا پیاوێکی وەکو ئیبن عەبدولبەڕ محەدیثێکی گەورەیە ئیبن عەبد ڕەبیه ها محەدیثێکی گەورەیە ئەفەرمێ یەک کەس نەبوو بڵێ وەڵا حەدیثی لێ وەرناگرم لەبەرەوەی حەقی چییە؟ ئەوە خوا خەڵکی کردووە. واضحە چۆنە؟ برێ ئەو مناڵەی کە بێ باوکە و لە ئەوانە یەک بچووکی تیا نییە لە فکری ئیسلامیە بەرامبەر بەو کەسە. زۆر بەڕێز و زۆر بەهرەوە کۆ سایری خەڵک مامەڵەی لەگەڵ ئەکرد. باش. ئەفەرمێ أقر بنسب. إقراري کرد بە نەسەبێک. جا سەیرەکەین إن ألحقه بنفسه وتی ئەم مناڵی مناڵی خۆمە. ئەو کاتە اشترط لصحته سێشت. ئەوێ بۆ صحت و دامەزراندنی ئەم ئیقرار بەسەر سێشت هەبێ. یەکەم ألا يكذبه الحس. حیز ئەم شتە بە درۆ نەخاتەوە. چۆن؟ مناڵێک هەیە بەس مەسەلەن 15 ساڵە. ئەمیش خۆی عمری 18 ساڵە. ئەڵێ ئەمە مناڵی منە. لە کوێ مناڵی کورە؟ باشە بە سێ ساڵ نەگبەت. حیز یەکسەر بە درۆ ئەخاتەوە نییە؟ کەوابوو ئەوە ئیقرار ئەوە ئیسبات ناکرێت. ئەبێ معقول بێ معقول قسەکە. شتەکە معقول بێ. لە خۆی گەورەتر ئەڵێ وەڵا ئیقرارەکەم بە نەسیب لە کوێ ئیقرارەکە؟ خۆ لە تۆ گەورەتر. واضحە؟ ولا أسير هند لا علمي أرواح ڕۆچوو واضح ئەبێ حس حس یان عقل بۆیش نەیوتو عقل یان حس. یعنی شتێکی زۆر ئاشکرا مەجالمان نەدا ئەو ئیقرار تەسبیت کرد لەگەن تەسبیتی ئەەکەین ئەو تا شتێکی ئاشکرا هەیە کە تەسبیتی ناکە ئەوە یەک. ولا الشرع باشە یەکەم حس مەجال ها ئەوە دووەم شەرع. باشە چۆن؟ لە بابەتی شەرعەکە. جاری وایە شەرعان ئەو جۆرە نیکاحە مەسەن دانامەزرێ نەگونجاوە. مەسا عەبدێک ئیدعا ئەکا ئەڵێ کاکە ئەوە ژنی من بووە فڵانە ئافرەتی حڕە مناڵەکەی شەرع مەجال نادا. یان کافرێک ئیدعا ئەکا ئەڵێ کاکە ئەو ژنە مسلمانە ژنی من بوو. باش ئەو مناڵ شەرع مەجالت نادا. سە واضحە چۆنە؟ حس مانع نەبێ شەرعیش مانع نەبێ. إيه أما دو. مثلا بأن يكون مع جاء أو شرعك روشنتر أكاتوها بأن يكون معروف النسب من غيره. همو عالم أزاني لروي شرعية أو كري فلان كسر. ئێستا هاتوو لە خۆ ئیدعاکە لێ قبول ناکرێت. با زینایەکی لەو بەینانە ڕووی دابێ. واضحە چۆنە؟ هەر قبول ناکرێت لێ چونکە شەرعەن وتوان الولد للفراش وانیە؟ تەواو. معروف النسب کەسەکە هاتووە ناوەڵا کوڕی من. باشە بەیانی کابرا لە خۆ مەسەلەن عالمێکی ناودار ئەبینێ و ئەوانە کەیفی پێڵێ وەڵا کوڕی کوڕی منە تۆ مەشهورە نەسەبی دیارە شەرعەن مەجالی ئەمە نادرێ ئێ ئەوە خاڵی دووەم. خاڵی سێهەم ئەمە زۆر مهمە أن يصدقه المستلحق إن كان أهلا للتصديق. مستلحقەکە ئەو کەسەی کە پێی ئەوترێ کە ئیلحاقە کرێ نەسەبی بەم کەسەوە بە مناڵەکە طبعا ئەبێ ئەو تەصدیقی کە بڵێ ڕاستەکە من کوڕی ئەوم نای بە درۆی بخاتەوە کە بۆ سێ مەرجمان هەیە حس مانع نەبێ شەرع مانع نەبێ کەسەکە خۆشی مانع نەبێ. ممکن ئینە بە هەر ڕێگایەک بێ شاهیدی بینی و خەڵکی بینی و پێشتر پێیان وتووە. مهم هەندێک علامات هەیە لە بینیانە. علمی قافیە هەیە وەختی خۆی بە قافیە سوور زانیەتی ئایا خۆی کەسەکە ئەوەنە قائل بووە زانیتی کە کوڕی کێ کە ئەو نەسەبەکەی تەقریر کردووە مژتێتی تەواو. بەڵام إن كان أهلا للتصديق ئەگەر ئەهلی تصدیق بوو. باشە مەسە شێت نەبوو ئەوە نەبوو. مناڵێکی ئەو بوو شێت بوو ئەگەر لە خۆی وتی تەواوە نابێت. فإن كان بالغا ئەگەر مناڵەکە باڵغ بوو. فكذبه والله درۆکە کوڕی ئەو نیم. لم يثبت ئەو ئقرارە تثبیت نابێ إلا ببينة ئەبێ شاهید بێنێ ئەو کات. کابوو خاڵی سێهەمیان منعەکە ئەبێ شاهید بێنێ. واضحە ئەگەر تەکزیبی کرد وتی وەها نییە و ئەمانە بێ شاهید بێنێ. وإن استلحق صغيرا ثبت ولو بلغ وكذب. ئەم جارە ئەگەر مناڵێکی بچووک بوو وتی کاکەوە مناڵی منەوە ئەمانە تەواو. تەسبیتمان کرد بۆ شاوە پێماندا. بەڵام دوای مناڵەکە گەورە بوو باڵغ بوو بە درۆی قسە وتی وەڵا درۆکەم کوڕی ئەو نیم. ئەوەی پێشوو کە قازی قەرایی لەسەردا و بڕیارمان لەسەردا لەم یەبطل فی الأصح. بەتاڵ نابێتەوە بە قسەی مناڵەکە کە ئێستا گەورە بووە. ويصح أن يستلحق أو أو ديارة. ويصح أن يستلحق ميتا صغيرا وكذا كبيرا في الأصح ويرثه. أما قاعدة گرنگە. ئەتوانێ ئیلحاقی کەسێ بکە بە مردوویەکەوە ئەم کەسە سەواء بچووک بێ کە ئیلحاقەکە مناڵێ بێ یا کەبیر بێ گەورەیە بێ بڵێ کاکە فڵان کوڕی فڵانە. لە قەولی ئەسەحا دروستە و میراتیشی لێ بە. نا ئەمە ئیتر ئەم جارە استلحاقی چی کردووە؟ صغیرێکی کردووە. ئەها إن استلحق صغير. نا ويصح درست أن يستلحق ميتا صغيرا. آه. کورە خۆ ئەزای چی؟ مەلا بێ با شتێکە عەرز بکەم. بۆ خوا زۆر شت هەیە بە شەرع حەل ناکرێت. بەهێز حەلەکرێت من زۆر شت هەیە ئەڵێم مامۆستا فتوای نەدەن. من معنی نیم بە قەزیەکە. من هیچ دەسەڵاتێکم نییە. ئێستا لەو ڕۆژانە خوا کێ بوو؟ پرسیاری هینی کرد زەوی زراعی کرد. والله من پێم باشە مامۆستا قسە لەسەر زەوی زراعی بکەم. کاکە یاسا هەیە دەوڵەت هەیە دەبڕۆ چۆن تەوزیعەکە بیکەوان. بۆ چونکە یەکەم میراتی کەسەکە نییە. من حەیەکە حکومەت دایەتی لێ باتۆ ڕەبتی بە کەسێک دوو تۆ عەرزێکم دوو ئەمە کاتێ ئەپێچێتەشا من دەسەڵاتم هەبێ کە قسەم کرد. من نیمە نیم. یان معاشێکی شەهیدانەیە تەوزیع ئەکرێ کوڕە حکومەت چۆنی تەوزیعەکە تەوزیع من حەقم چی بەسەر؟ واضحە چۆنە؟ ئێمە نەخۆ ناپێچینە هەموو شتێک. کەی کەیسێک هاتە لای ئێمە؟ ئیشی بە شەرع بۆ ئەو کاتێ ئێمە قسەی ڕەبتی بە ئێمەوە نییە کاکە خۆ ئێمە حاکم نین. خۆ دین مەنعی نەکردووە کاکە. عەشایەرت مەنعی کردووە باخچە خۆیان لە ڕووی یاساوە حەلی ئیشی خۆیان بکەن. ئەو شتانە ناپێچینە شەریعەت ئەبدەن. ئەزای کەی ئێمە؟ ئەمە ئێستا فقه ئەیخوێنین. إن شاء الله ئێمە دەسەڵاتدارین ڕۆژە لە ڕۆژە. ئەم وڵات و ئەم جیهانی ئیسلامی خۆ ناکرێ ئەم کافر و بێبی مەلعون و عەلمانەتی بێ بەڕێوە. هەر ڕۆژە ڕۆژە ئەم مسلمانان یەنە سەر حوکم و دەسەڵات. کایتە سەر ئەمە یاسای شەریعەتە. کۆمەڵێک کتێب هەیە بە ناوی تقنین الفقه الإسلامي. ئەها چۆن ئەڵێ؟ فەقەڕەی ژمارە ئەوەنە دێڕی ئەوەنە نازانم چی ئەوەنە هەموو فقهیانەوە لێکرد چونکە یاسایە بۆ ئێمە کاک چۆن مامەڵەکە سەو بابی ئیقرار و شتە ناخوێنین هەموو یاسان بەیانی تۆ چۆن حکم ئەکەی گریمان شوێنێک لەم سەر زەویە ئێمە بۆچی ئێستا مەخێ خۆ ئێستا ئەمە دەسەڵاتمان چییە قرارە خوێنین وڵا هیچ دەسەڵاتمان نییە بەڵام ئەگەر کۆمەڵێ مؤمنی حەقیقی هاتن وتیان ئێمە بە شەریعەت ڕازین کاکە بە شەریعەت وان حەلەکەین وازحە چۆنە ئەگەر ناشتەکات نە ئەوەی یاسا ئیشی تیا کردم نایپێچمەوە ئللا مەگەر دەقێکی یاسا هەبێ پێچەوانەی ئەمانەی ئێمە بێ لە بەرامبەری ئەوە سینە و ئیمانیشمان پێی نیە و حتا پێشان بکرێ گۆڕانکاری تیا کەن وهكذا عفوا مامۆستا شێوازان قسەی. هیچ تۆ تەسەور ئەەکەی مەسەلەن دوکان هەبووە لەم هەڵەبجەیە لژنەی فەتوە لە سلێمانی لە هەولێر لە هەڵەبجە وتیان لە کاکە ئەم دوکانە هی تۆ نییە هی فڵان کەسە لە دوای ئەمانە هەر هەموو اینجا هاتوون بۆ لای من وەڵام مامۆستا دوای کە گوێم لێگرتوون سەیرەکەم ئەم هەموو شوێنە چوون و ئەمانە ئێوتم ئێستا تۆ بەو کەسێک کە داگیری کردبوو تۆ کەسی دینداریشە ئێستا تۆ ئەڵێی چی؟ وەڵا مامۆستا من ئەها ئەمەم پێ وەرەقەیەکی دەرهێناوانە سەیرم کرد وتی مامۆستا کێ و کێ بۆیان نووسیومە وتی دەڵێ ئەمە ڕەبتی بە ئیشەکەی تۆ وتم تۆ تێ لە شەرع ڕاکەی بەخوا لێرەش ڕاکەی لە ناو قەبرا ڕاناکەی تەسەورەکەی منیش فەتوام بۆ داون چەند مامۆستای فەتوا کاکە هی تۆ نییە ئێستش ئەو دوکانە هەر ئەو کەبرای دەست ئێوە چی بکەم یعنی خۆم بۆ دەسەڵاتم هەبێ حەبسی ناکەم نایکەم بە زۆر لێ ناسەنم حەقی ئەو هەموو کاتێک کە تیا بوو لێ ناسەنمەوە لە خۆی وەچە مناڵی کاکە بەس چی بکەم خۆ من دەسەڵاتداری من بۆیە من لیژنەی فەتواشم پێ باش نییە لیژنەی ئێرشادی نییە وەڵڵاهی ئێرشادی خەڵک حەجی ترمان پێ نابێت ئامۆژگارێکی ئەکەین کردی کردی نەیکرد ئێمە تەنها ئەوە نەیە ئەڵێن شاهیدین لە قیامەتە وامان پێوتی خۆ ئێمە لێرە حیچمان پێکرێ مەگەر مەلائیکە لە قەبرەکە عاقڵی کە مناڵێ مردووە باشە ئەم وتی ئەم مناڵە هی منە ئیرس لەو مناڵە ئەبات وازحە چۆنە یان گەورەیە مرد وتی کاکەوە کوڕی من بوو زیادی کوڕی ئەبی مەسە مرد و ئەبوو سوفیان هێشتا مابوو بۆ نمونە وان نییە وتی کاکەوە کوڕی من میراتەکەی ئەبا باشە پشکی خۆی لە میراتەکە بە هاکەدا چکە بۆ ئەم کەسە معروف نەسەب تۆ مەسە مناڵێکە معروف نەسەب یەکی خۆ نایە لە خۆی بڵێ وەڵا کوڕی منە ئەبێ مناڵەکە مەجهول نەسەب بێ اینجا کەسی ئیقرارەکە لەسەر نەسەب. نە ناوەڵا تەسبیتی نەکرا. خۆی نە زیادی کوڕی ئەبی هی تەسبیتی نەسەی بۆ نەکرا بۆ ئەبو سوفیان زۆریش حەزی ئەکرد. خۆی زۆر حەزی ئەکرد زۆر هەوڵیدا بۆ ئەوەی کە مەسەلەن ئەو نەسەبەی بۆ ساغ بێتەوە نەسەبەکەی بۆ ساغ نەبوو. ئا مەیتە ئەم مەیتە ئا بۆ هەردووکیان میراتیان لێ ئەبا مەسا ئەگە مناڵەکە شتێکی بۆ ئەیبا گەورەکە شتێکی بۆ ئەیبا ئەم جارە ولو استلحق اثنان بالغا دوو کەس هاتن هەردووکیان ئیدعای ئەوەیان نەکەوتیان ئەمە کوڕی ئێمە بەڵام مناڵەکە باڵغ بوو گەورە بوو يعني ئەو ئیسنانیە فاعلە بالغا مفعولە يعني استلحق اثنان دوو کەس هاتن وتیان کاکە ئەم باڵغە هی ئێمەیە استلحاقی نەسەبیان کرد بە خۆیانەوە ثبت لمن صدقه. ئەم مناڵە باڵغە وتی هەرچ کامێکیان ڕاستەکەن هی ئەویان ئێستا ئەوەش وازحە ئەوش حکمێکە قانونێک نا نا یەک مناڵە دوو کەس هاتون وتیانە هی ئێمەیە مناڵەکە باڵغە لە مناڵی دەرچووە خۆی بۆ خۆی تەستیقی کامیانی کرد هی ئەویان وحكم الصغير ئەی باشە ئەگەر دوو کەس هاتن وتیان ئەمە هی ئێمە و ئەوش مناڵ بوو چی لێ بکەن ئەوە ئەڵێ لە بابی لەقیطە لەمە دو باس یەکەن کە دۆزراوەکانە. یا مناڵێ دۆزرایەوە چەند کەسێ ئەوەڵێ لەو بابە بە تەفسیل باسیەکە. ولو قال لوالد أمته لولد أمته ئەگەر وتی بۆ مناڵی ئەمەک ئێ ئەوە وتم لە لەقیتە باسی ئەکەین لە مەودووە خۆی ئەگەر دوو کەس سێ کەس چوار کەس هاتن لە مناڵێکی بچووک وتیان ئەم مناڵە هی ئێمە ئیشکال دروست بوو ئەمە چی بکەین؟ ئەوش تەفسیل ئەو وتمان ئەگەر گەورە بێ ئەوە حکومەکەیەتی کێی تەسدیق کرد هی ئەوەیە. ئەی ئەگەر مناڵ بوو ئەوە لە لەقیت هەڵێ بە تەفسیل باسی ئەکەین لێ درێژەی هەیە با لێ باسی کەین. ئەڵێ ولو قال لولد أمته ئەگەر بۆ ئەمەیەکی هەیە جاریەکی هەیە کەسەکە مناڵێکی هەیە جاریەکە وتی هذا ولدي ئەمە مناڵی منە نەسەبی ئەم مناڵە ثابت ئەبێ بەڵام ئیستیلات دایکەکە ئەبێتە ئوم الولد نا. واضحە ئێستا چۆنە؟ طبعا ئەم ئوم ولد چییە؟ ئوم ولد جاریەکە کە مناڵی بووە لە سەیدەکەی ئیتر ئوم الولدە نە ئەفرۆشێ نە ئەو ئەکرێ بۆ خۆی کەی مێردەکەی مرد سەیدەکە مرد ئەو ئازاد. ئایا ئەگەر وتی ئەو مناڵە هی منە هی ئەمەتەکەش بوو مناڵەکە ئایا ئەمەتەکە ئەبێتە ئوم وەلد نە بەس مناڵەکە ئەبێتە چی؟ ئەبێتە وەلەدی ئەم ئازادە مناڵەکە تەواو. ثبت نسبه ولا يثبت الاستيلاد في الأظهر لقول أظهر لقول ظاهرة أيش استيلاد إنكش أيش أبيت أم ولد. وكذا قال لو قال أجر آواي وتهر بهمانشتا ثبت نسبه وتي ولدي ولدته في ملكي وتي أوا كري منه ولدته أو جنا لو جارية بووە لە مڵکی خۆشما بووە لەو کاتە هەر ئەو ئافرەتە نابێتە ئوم وەلد لە چیە؟ لە ئەظهارەکە لە ظاهرەکە ئەبێ بەڵام وەلەدەکە ثابتە. وإن قال ئەگەر ئاوای وت وتی علقت به يعني سکی بووە عەلەقە بووە لە سکی ئەم ئافرەتەیە في ملکی لەو کاتێک کە ئەم ژنە مڵکی من بووە. ئە لێرە تەسبیتە لەسەر ئەوەی کە ئەمە ئیتر تەواو ئەم کچە ئەم ئافرەتە ئەبێتە ئەو ثبت الاستيلاد ئەبێتە ئوم ولد. ئەو کاتە ئافرەتەکەش ئەبێتە ئوم ولد مناڵەکەش چییە؟ مناڵەکەش ئەوە وەلەدی خۆیەتی. کابوو نەسەب و ئیستیلاد بەمەی بەم قسەیە تەسبیت ئەبێ. ئەوجا ئەم قسەیە کە کردوێتی وتوێتی علقت به في ملکی ئەم مناڵە بووەتە چی؟ بووەتە عەلەقە لە سکی ئەم ئافرەتە. ئەمجا باسی وەلەدەکە تیانە سیرکەن وتی علقت به ئەم ئافرەتە سکی بووە بەو مناڵە لەناو مڵکی خۆشما بووە لەو کاتە. ئەم قسەی کرد هێشتا باسی وەلەدەکە نییە. ئیستیلادەکە ئەمە تەسبیت بوو بوو ئەم بوو بەو ئوم وەلەد. سیر ئەکەین فإن كانت فراشا له. ئەلەو کاتێ ئەم مناڵە دایک بووە باشە جاریەی ئەم بۆ فراشی ئەم بووە لاحقه ئەو کاتە مناڵەکە بە فراش لاحق ئەبێ نەک بە ئیقرار. نەما وتو الولد للفراشي ما دام لە مڵکی خۆی الولد للفراشي تەواو. من غير استلحاق باسی ئیقرار نییە لە بابەتەکە. مناڵەکە بە فراش لاحق ئەبێتە لای ئەم. فإن وإن كانت مزوجة. با بەڵام بەچی بە فراش؟ طبعا لە هەموو حاڵتەکانە هەر مناڵێتی. ئایا بە ئیقرار ئەوە تەسبیتی ئەو ئینە بووە یان بە فراش؟ نا بە ئیقرار نەبووە. بە خودی فراشەکە الولد للفراشی بووە مناڵ. ئەوەتان لا واضحە مامۆستایان. تۆ ئێستا دیقەت بدە ئەم جارە باسی مناڵەکەی نەکردووە. ئەڵێ ئەو مناڵە ئەم ئافرەتە لە سکی ئەم ئافرەتە بووە. ئافرەتەکەش لە مڵکی منا بووە. یعنی من خاوەنی بووم من کڕیومە ئەم ئافرەتە. ئەو کاتە سەیری ئەم جاریەی ئەکەین. ئەم جاریە هیچ مێردوشتی نەبوو لەم کاتە لە لای ئەم بووە. باشە بە میلک لای ئەم بووە چکەڵی مڵکی منە. ئەڵێن کاکە تەواوە مناڵەکە هی تۆیە. مناڵەکە بەڵام بە فراشی تۆیە. تەواو. الولد للفراش. ئەمە یەک. ئەم جارە ئافرەتەکە لەو کاتە جاریەکە مزەوەجە بووە. ژنی کەسێکی تر بوو. ئەم کەم ئەڵێ ئەم مناڵە کە بوو بە نوتفەی، مەسەن لە هینی ئەوە ئەم ئافرەتە لە مڵکی منا بوو. ئەم کاتە چی ئەبێ؟ ئەگەر مزەوەج بێ الولد للفراشی ئەچێ بۆ کێ؟ بۆ مێردەکەی مناڵەکە. ئەها ئەڵێ فالولد چی للزوج واستلحاق السيد باطل. لەو کاتە مێردار بوو الولد للفراشی تا دەبڕۆ هی ئەوە. وازحە مناڵەکە ئەم ئیستدعایەکە کردوتە و ئەتەوێ ئەم مناڵە بلچێنی بەخۆتە باطل لێ وەرناگیری. ئێستا دیار بوو ئەوە چۆنە. تەبعەن ئەوە زۆر فیتەن دائەخا، چکەمە یاسایەکە تەواو سوور بزانێ وایە وانیە ئەخوا ناخوا ئەوە قەراری شەرع ئەوهایە تەواو دائەخرێ بابەکە. دیارە ئەو قسەی چۆن بوو ئەوە کەمە ئێستا، بەڵام ئێ هەر ئینسان معلوماتی هەبێ. ئەمە مامۆستایان جۆری یەکەم تەواو. جۆری یەکەم ئەوە بوو کە ئیقراری بکە بۆ نەسەبی خۆی، ئیلحاقی بکە بۆ نەسەبی خۆی. ها ئیستلحاقەکان بۆچی بۆ نەسەبی خۆی بوو، ئەم جارە بۆ غێری خۆی. ئەڵێ وەئەمما ئیذا ئەلحەق النەسەب بغەیره، ئەگەر لە ئەوەڵەوە توێتی ئین ئەلحەقه بنفسه، ئەم وەئەممایە ئەچێتەوە سەر ئەوێ لە ئەوەڵی فەصلەکە. ها وتي إن ألحقه بنفسه أقر بنسب إن ألحقه بنفسه، وأما إذا ألحق النسب بغيره أو الدوما وكو أم نمونة وتي هذا عمي هذا أخي أما برامة أما مامة. هەر قسەیە لەم قسانە کە ئینسان ئەیکا کە ئەڵێ هذا أخي يعني نەسەبی ئەم کەسەی دایە پەنای باوکی، کە ئەڵێ هذا عمي نەسەبی دایە پەنای باپیری. فيثبت نسبه من الملحق به بالشروط السابقة. هەر سێ شەرتەکە یەکەم بێنەوە ذهنی خۆتان مامۆستا. ها سێ شەرتەکە یەکەم ها حس و شەرع و عدم تەکذیب. باشە تصدیق هەرسێکیان بێن ئەڵێ بەو شەرتانە هاتە تەسبیت. بەڵام یەک شەرت زیاد دەکەین لێرە چییە؟ دوو شەرت. یەکەم بشرط كون الملحق به ميتا، ئەبێ ملحق بيەکە مردوو بێ. مثلا باپیرەکە باوکەکە مردبێ کە ئەمەڵێ هذا ئەخی باوکی مردبێ اینجا ئەم بڵێ، ئەگەر نا ئەم قسەی ناخوا. کابرا خۆی ئەم لە خۆ بڵێ وەڵا ئەمە برای منە و باوکی لەو لا بڵێ کورە نایناسم، ها یا بڵێ ئەوە ماممە و باپیر لەو لا بڵێ کاکە من ئاگام لێ نییە. نا، ئەبێ ئەو مردبێ اینجا ئەم قسەیە بکا، اینجا لێ قبوڵەکرێ. سێ شەرتەکەی تر ئەمە شەرتی چوارەمە. ولا يشترط ألا يكون نفاه في الأصح. ئەوە بە مەرج نەگیراوە کە پێشتر ئەو نەفی نەکردبێ، پێشتر ئەم مەوزوعە هەبوو بێ. بۆ نمونە مەسەلەن هەر با بچینەوە سەر زیاد و ئەبوو سوفیان. ئەها مەسەلەن پێشتر زیاد وتبێتی ئەبوو سوفیان وتبێ ئەسڵ و ئەساسی نییە. دوایی مەسەلەن سەیدنا معاویە بێ بڵێ وەڵا ئەوە ئەکەم نابێ. واضحە؟ ئەڵێن ئەوە بە مەرج نەگیراوە، حتا ئەگەر بە درۆشی خستبێتەوە ئەم بڵێ کاکە تەواو قسەی وەرەسە ئەخۆ. دیارە قسەکە چۆنە؟ قسەی ئەم کەسە ئەخوا مادام ئەو مەیتە بە مەرجی ناگرین ئەو نەفی نەکردبێ، نەفی کردبێ نەکردبێ گوێ نادەینێ. وألا يشترط ألا يكون نفاه في الأصح. بڵێن ئەگەر وا نەبێ نەفی نەکردبێ لە ئەصحا ئینجا قبوڵ یەکەن وان نییە. پێنجەم شەرط ويشترط كون المقر وارثا حائزا. ئەڵێ کاکە ئەو کەسێک کە ئیقرار ئەکا ئەبێ واریسێک بێ کە حائزی هەموو ئیرز بێ. ئەخر عەسەبە دوو جۆرە. عەسەبە ئەگەر بە تەنها بێ هەموو ماڵە بە حائزە. مثلا پیاوێک ئەمە یەک کوڕی هەیە، کوڕەکە هەموو ماڵەکە کۆنترۆڵەکە، وانە حائزە. ئەمە یەک. یان چییە؟ یان حائز نییە، ما تەبقا کە ئەمێنێتەوە ئەی بە. ئەگەر مثلا ئەصحابی فروض هەبێ ئەمان. لێرە ئێمە کەسەکە یەک کەسە حائزە، ئەبێ حائز بێ ئەم کەسە ئینجا قسەکەی قبوڵە. ئێستا لەتەن وازحە چۆنە؟ سێ مەرجەکەی پێشوو. باشە مەرجە ترمان دانا وتمان ملحق بێکە بێ مردوو بێ، ئەمیش ئەبێ حائزی هەموو ئیرث بێ ئینجا ئەم مافەی هەیە. تەنها یەک کوڕی هەیە ئەڵێ کاکەوە برامە، ئەو بوون بە دووان. چونکە ئەو باسی میراتەوە باسی پارە ئەڕوات و کابرا مردووە، حتی ئەگەر میراتەکە هەموو لایەن بێ ئینجا هەڵەوەشێتەوە نیوەی ئەدرێ بەو. چونکە ئیقرار بە نەسەب ئەو هەیە. ئاها. طبعا ئەو نیوە بە ئەو نیوە بە بەڵێ. اینجا ئەم بابەتە چۆنە؟ ئەگەر مەسەلەن طبعا ئەلێرە یەک شت هەیە، ئەم طبعا لە دوای ئەوها والأصح أن المستلح، ئەمە ئەلێرە زۆرێک لە کتێبەکان لە مغنی و لە شێخ بورهانەدین و سەبوکی و کێ و نەقڵەکەن ئەوانە ئەڵێن کاکە شتێک لێرە پەڕیوە لە منهاج. ئیمام کاتێک کە نقولاتی کرد لەم محررەوە شتێکی قرتانەوە ئەم شتە چییە؟ وإن لم يكن حائزا صح. باشە ئەها وإن لم يكن حائزا والأصح ئەوە ئەلێرە ئەو دێڕە زیاد ئینجا معنى ئەدا ئەگەنا حەچی ئەکەی معنى چونکە ئەول ئەصح ڕەبتی بەوەی پێشەوە نییە. ئەگەر حائز بوو وتمان تەواو تەسبیت بوو بۆ مەرجا و ڕۆشت. ئەی ئەگەر حائزی هەموو ماڵەکە نەبوو ئینجا ئەم قسانەیەنە پێش. ئەوتان لا واضحە یعنی پێش والأصح وإن لم يكن حائزا زیاد ئەو تۆزە زیاد کەن ئەو لە مغنی ئەوانە باسی کردووە بە درێژی دوای ئەتوان بگەڕێنەوە سەری اینجا ئەو دێڕە معناکە ئەدا. هەندێکیش فەرموویانە معناکە هەر ئەدا. باشە چونکە هەر خۆی بۆ خۆی کاتێک کە وتێتی والأصح تفريع لەوەی تر کە تفريع یعنی ئەگەر حائز نەبوو چی؟ بەڵام خۆی ئەگەر ئەو کەلیمەی نەڵێ ئەو ئەسەحە تۆ لە مێشکی تۆ یەکسەر بۆ پێشوە ئەگەڕێتەوە غەڵەتێکی تیا دروستە بێت. تصحیح کراوە بەوە وا باشترە هەبێ. وەل ئەگەر هاتو حائزی هەموو ماڵەکە نەبوو ئەم جارە. سێ بران دانێکیان وتی وتی کاکە دوو بران دانێکیان وتی وتی ئەوە ئەوە برام. ئەو کاتە سەیرەکەن أن المستلحق لا يرث. ئەو کەسێک کە ئیستلحاق ئەکرێ و کەسێک تر کە ئێنرێتە پێشەوە ئیرز نابا. واضحە مامۆستایان چۆنە؟ یعنی ئەمان دوو بران. برایەکیان وتی ئەمەش برامانە. ئەو کاتە ئیرسە بە ئیرز نابە. بۆ چونکە مافی ئەمە ئەڕوا. ئەمەش بابەتی ماڵە. ئیسپاتی نەسەبەکە ئەکەین بەڵام ئیرز نابە. ئەوەتان لا واضحە چۆنە؟ چونکە کەسێکە و ئیقراری بە نەسەبی کردووە بەڵام حائزی ماڵەکە نییە. حائز کە حائز نییە لێرە ناتوانێت بڕیاری هەموو بنەماڵەکە دەرکە. ئێستا ئەمەتان لا واضحە مامۆستایان؟ ئەمە دوو بران دوو برا. یەکێکیان ئەڵێ یەکیان ئەڵێ ئەمەش برامە. ئەڵێ سێهەم برامە. ئەم سێهەمە میرات نابا. بۆ چونکە ئەبێ ئەم دووە ئەمە حائزی ماڵ نێتا لە خۆ بڕیار بدا. هەموو ماڵەکەی میرات نابا. شەریکی هەیە. ناتوانێت بڕیار بدا میراتەکە نابا. نا نا مامۆستا گیان. نا ئەگەر یەک برا بێ ئا. ئەگەر بوون بە دوو برا قسەکەی ناخوا. واضح قسەی بۆ ئەخوا بۆ ئەوەی بڵێ ئەمە نەسەبەکە تەسبیت ئەبێ. بەس قسەی ناخوا لەوەی کە میرات ببا. ئا. ئەڵێ أن المستلحق لا يرث. ئەمەش قاعدەیەکی زۆر مهمە مامۆستا. نەجاتمان نەبێ. ئەی باشە مۆزوعێکی تریەتە پێشەوە. باشە ئەم ئیقراری کردووە ئەم نیوەی ماڵەکە ئەبا. ئایا لە نیوەی ماڵەکە خۆی بڕێکی ئەگێڕێتەوە بۆ ئەو چونکە ئەم ئیقراری کردووە؟ نە. بابی میراتمان داخست. ئەگەر حائز بوو دامان نەخست، ئەگەر حائز نەبوو دامان خست. ئیتر دوایی ئەها ولا يشارك المقر في حصته. نایە ململانێ ئەڵێ مادام تۆ ئیسپاتی نەسەب بۆ من کۆ دێ لە پشکەکەی خۆ شتێکم بەرێ. میرات نابە و تەواو. ئەوە ئێستا واضحە تا ئەوی مامۆستا. پیاوێک مردووە چەند مناڵێکی بچووکی ناباڵغی هەیە و دانەیەکی باڵغی هەیە. باڵغەکە قەرار ئەدا فڵان کەسی برای ئێمەیە. ئەڵێ وأن البالغ من الورثة لا ينفرد بالإقرار. بۆی نییە بە تەنها ئیقرار. ئەو هەموو مناڵە ماوە بچکەڵە و بچکەڵە ئەوان. ئێستا واضحە کەوابوو ئەگەر ئێستا دوو برا بوون دانێکیان بچووک بوو دانێگە و گەورەکە ناتوانێت ئیقرار بکات. هەر ئیقرارەکەی نەسەبەکەشی لە قبوڵ ناکرێت. ئەوە واضح مامۆستا ئەوە. حتى يكبر الباقين كي أو إقرار كري حمويان جورا بن أوان إنجا إقرارك. وأنه لو أقر أحد الوارثين وأنكر الآخر أم جارا طبعا أوي بيشو إنكاري نأكل. یەکێکیان وتی ئەوەیە بەڵام میرات نابە و نەسەبەکەی بۆ سابیتێک. بەڵام ئەم جارە یەکێکیان ئەڵێ کاکە ئەمە برامانە، ئەوی تر ئەڵێ نەخێر برامان نییە. واضحە؟ ئەمەی دووەم کە ئینکار ئەکا باشە ئەڵێ برامان نییە وماتە. نا، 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 ئەم جارە مامۆستا یان تۆ دیقەت بدە. ئەم جارە هینەکە حکومەکە ئاوایە. دوو کەس ئیقرارەکە ئاوهایە میرات لە یەک ئەبن. باشە هەردوو کەسن سێکە مەهێنەوە زیهنتە. ئەم کەسە وتی کاکە ئەمە برامە. ئەم وتی وەڵا درۆکە ئەسڵ سەسێم برای نیم. دوای ئەم کەسێک کە كذبه مرد. واضحە چۆنە؟ ئەم ئیقراری کرد بە نەسەب، ئەو خۆی وتی کاکە ئەسڵ و ئەساسی نییە، دوای ئەم مرد. ئەها ولو أقر أحد الوارثين، دوو دانە ئیرسیان لێکە برد، برا بوون، بۆ نمونە وتی برامە، وأنكر الآخر، ئەو تریان وتی والله ئەسڵ و ئەساسی نییە، ومات، ئینکاری کرد و مردیش، ولم يرثه إلا المقر، کەسیشی نەبوو ئیرسی لێ بە، بەس ئەم برایە هەیە. باشە ثبت النسب، باشە نەسەبەکەی بۆ ئیثباتەکەین، ثابتەکەین. ئینجا وأنه لو أقر ابن حائز ها؟ فلمك أما ها لم يرثه بە هیچ شێوازێ کەس لێی هینی لێ نەئەبر ئیلا مقڕەکە نەبێ، ئەو کاتە نەسەبەکە ثابتەکەین و میراتەکەشە بە ئەوە تا ئەوێ ها با ئینکاریشی کردبێ اقراری نەسەبەکەش ئەەکەین و میراتەکەشی ئەبە، کەسی تر نییە بیبە، تەنها مقڕەکە هەیە. ئێستا وازحە ئەم کەسی نییە و ئەم کەسی نییە، دوو برا، ژن و مناڵ و کەس نییە. باشە ئەم وتی ئەو برام، ئەو وتی نەخێ برایمی، مرد، ئەم میراتەکەی ئەبات و تەسبیتی نەسەبەکەش ئەبێ برایەتی و تەواو. ئەم جارە ولو وأنه لو أقر ابن حائز بأخوة مجهول فأنكر المجهول نسب المقر. وتی ولو أقر ابن، کوڕێک ئیقراری ئەمە ئەکا، حائزی هەموو ماڵەکەیە، وتی کاکە بأخوة مجهول، وتی کاکە کۆمەڵێ برا هەن بەڵام چی هی کەسێکی مەجهول. فأنكر المجهول نسب المقر، مجهولەکە وتی نەخێر ئەسڵ و ئەساسی نییە. باش یعنی مەجهولەکە ها بوو بە برا، دوای ئەوەی کە بوو بە برا وتی بە مقڕەکە تۆ برام نی، تۆ ئەمە زانین چۆنە مامۆستا، با هەر دوو پەنجەکە بین و باشترە. ئەم دوو پەنجە ئەمڕۆ دوو برا. باشە ئەم کەسە وتی ئەمە برامە، ئاگاتان لەم قسەیە بێ مامۆستا، ئەم کەسە وتی ئەم برامە، تەسبیتی نەسەبمان بۆ کە کاکە برا یەکن، دوای ئەم وتی وەڵا و برام نییە. باشە دوای ئەوەی تەسبیتی نەسەبەکە بوو، باشە پارەکە وەرەگرێ وەڵا برام نییە. ئێستا لە تا وازحە چۆنە؟ دوو کەسن، ئەمیان ئەڵێ کاکە ئەمە برامە، ئێ باشە ئەو ئینکاری نەکرد، وتی تەواو ئیسپاتی نەسەبمان بۆ کرد و هەموو شتێک تەواو بوو. دوای ئەم وتی من ڕاستەکە کوڕی ئەو پیاوە، مەسەن کوڕی مەحمودم، بەس ئەمە خۆی کوڕی مەحمود نییە. وازع چۆنە؟ طبعا ئیسپاتی نەسەبی بۆ بتەوە کێشەی نەماوە، ئیجاڵێ وەڵا ئەو برام نییە، شەڕەکە ئەباتە ئەو بەر. أها وأنه أقر ابن حائز بأخوة مجهول، باشا هادوتی کاکە ئەوە برای منە، کەسێکی مەجهولی هێنا کردیە برای خۆی. باشە دوایی فأنكر المجهول نسب المقر، مجهولەکە وتی کاکە ئەوە نەسەبی تەواو نیە، نایە بۆ سەر مەحموو. لم يؤثر فيه، ئەم قسەی هیچ تەئسیری ناکا. ويثبت أيضا نسب المجهول، باشە نەسەبی مەجهولەکە هەم ثابتە بێ، هی ئەم هەر خۆی قسەکە هیچ نییە، قسەکە کردوێتی. ئەوە دیار بوو ئەوە چۆنە؟ ئەوە طبعا لەو بابەتە ئەگەر بێن و ئەوە قبولکەین یەکسەر ئەو حاڵتانە زۆرە بن، بەڵام هیچ قسەیەکی لێ وەرناگرێت. ئەمە هاتووە پیاوەتی لەگەڵا کرد، تەسبیتی نەسەبی بۆ ئەو کرد، ئەو دوای بێت ئاوەتە ئەو دەرەکە. باشە لێ قبول ناکەین. باشە هیچ ئیسفادە لم يؤثر فيه، تأثير لە مەسەلەی نەسەبەکەش ناکە هیچ. ويثبت أيضا نسب المجهول، ئەی باشە ئەم قسەیەکە کردوێتی دوایی بێتە معاندە لە بینیانە، نەسەبی مثلا مەجهولەکە هەڵەوەشێتەوە بڵێ برای نییە ئیتر مادام ئەم قسەی کردو، نە نەسەبی ئەویش ثابتە هی ئەمیش ثابتە، هیچ مشکلە نییە، دوو بران. ئەم جارە وأنه إذا كان الوارث الظاهر، موضوع تر هەیە، کەسێک دێ بۆ نمونە ئەم دوانە بران، ئەمەیان مردووە مامۆستا، ئەمە مردووە، تەنها ئەم برای هەیە. ئێ ئەم برایە چییە؟ عەسەبەیە، ماڵەکەی ئەبا. ئەم برای هەر ئیقراری کرد وتی ئەم برایم کوڕێکی هەیە ئەو کوڕە ئەم حەج بکە. ئێستا لاتان وازحە چۆنە؟ ئەم هات براکەی مردووە، برایەتی، هەر برای حەقیقی خۆیەتی، هاتووە ئیقراری بە نەسەبێ بە مناڵێک کردووە بۆ براکەی و خۆشی ئەم هەیە ها. بەڵام ئەم کوڕە ئەگەر ئەمە کوڕی هەبێ خۆ ئەم حیچ نابە لە میرات. ئەڵێ چی ئەم قاعدەیە؟ ئەڵێ وأنه إذا كان الوارث الظاهر يحجبه المستلحق. ظاهرەکە کە ئێستا میرات ئەبا، مستەلحەقەکە کە دێ لەو ئەخیرەوە ئەم حەجب ئەکا. کە ئەخن ئەقڕ بئبن لمەیت، برایەک ئیقراری کردووە بە چی؟ بە مناڵێ بۆ برا مردووەکەی. ثبت النسب ولا إرث. ئەجاتی دا واضحە کەوابوو ئیبنەکە حیج نابە، تەسبیتی نەسەبەکەی بۆ ئەکەین. ئەوە واضح بوو مامۆستایان؟ ئەم بابەتە بابی ئیقرار حەقی بەسەر هینەوە نییە، بە قائیف و DNA و ئەو شتانەوە نییە. DNA و قائف لە شریعەتە یەک حکومیانەی، دوای قائف باسەکەین ئەحکامەکانی ئەوان. کێمەوە؟ جارێکە قسەی لێ وەرناگری، قسەی لێ وەرناگری. کێ بێ؟ حڕە بێ قسەی لێ وەرناگیری. لە ئافرەتەکە بڵێ ئەمەم کوڕی فڵان کەسەوە. نە ئەم بابەتە شتێکتا عەرز کەم، زۆرترین ڕووبەڕووی مەسایلی ئیقراری نەسەب پیاوە گرت، چونکە ئەگەر دەرگا بۆ ئافرەتان بکەنەوە هەر ڕۆژێ پێنج کوڕەکەنە کوڕی ئەو ئەو ئەوە تێکیان لێمە. بۆ ئەو بابەتە ئللا بەینە و شهودی ئەوێتی ئافرەت. ئەو بابەتە زۆر دەقیقە لە مەسەلەی فقهی ئیسلامی، بە زۆر ئاگاتان. کات ماوە بڕۆین نەفەسێ ئەدەن.